سلام علیکم ئەم پەیامەم تایبەتە بە مەشروب خۆرەکان ئێستا شتێکتان پیشان ئەدەم ئەگە یەک مسقالە زەڕەیەک ئیمان لە دڵتانا بێت بەڵکو یەک تۆسقال ترسی خوا لە دڵتانا بێت هەر ئێستا واز لە مەشروبەکەت ئەیەنیت ئەگەر ئێستاش پێکەکەت بە دەسەوە بێت لەو قەناعەتەیام وازی لێ بێنیت سەیری ئەو دیمەنە کە ئەمە ئاگری دونیایە ئەزانم بەرگەی ئەم ئاگرە ناگریت. بەڵام من ئێستا شتێکت پێ پیشان ئەدەم لەم ئاگرە زۆر زۆر بەهێزترە. گوێ ڕاگرە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەربارەی تۆ ئەڵێ چی؟ ئەفەرموێ، ان علی اللە عهدا لمن شرب المسکر ان یسقیه من طینە الخبال، خوای گەورە عەهدی کردووە لەسەر خۆی، پەیمانی داوە، هەر کەسێک مەشروب بخوات لەم دونیا، لە قیامەتا لە طینە الخبالی دەرخوارد بدانە ناو جەهەنمە. قالوا یا رسول اللە وما طینە الخبال، ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم طینە الخبال چیە کە مەشروب خۆرەکان لە جەهەنمە ئەیخۆنەوە؟ قال عرق اهل النار او عصارە اهل النار، عەرەقی ئەهلی دۆزەخە، چڵک و جەراعەتی ئەهلی دۆزەخە، کەواتە مەشروب خۆرەکان لە خوارەوەی جەهەنم چڵک و جەراعەتی ئەهلی جەهەنم نۆش ئەکەن والعیاذ باللە خوای گەورە پەنامان بات ئەم فەرموودەیەش ئیمامی موسلیم جابری کوڕی عەبدوڵڵاوە رضی اللە عنه ڕیوایەتی کردووە. بۆیە عەزیزەکەم ئەگەر تا ئێسا مەشروبت خواردووە یا بەتەمای مەشروب بخۆیتەوە وەڵڵاهی پێویستە بترسی ئەم ئاگرەی دونیا ئەمە زۆر زۆر بەسیتە کە بەرگەی یەک دەقەی ناگری بە دەقەیەک ئەتوێنێتەوە وێرانت ئەکات ئەتکوژێت بەڵام لە جەهەنمە زۆر زۆر تیایا ئەمێنیتەوە. ئەوەندە تیایا ئەمێنیتەوە ئێسک و پروسکت هەر هەمووی ئەبێ هەر هەمووی ئەسوتێت بۆیە ئەم پەیامەم لە خەمخۆریە بۆ تۆ هەم بۆ دونیات هەم بۆ قیامەتت چونکە تۆ بە مەشروب خواردن هەم لە دونیایا زەرەرەکەی هەم لە قیامەت بەڵام سزای قیامەت ادهی و امر زۆر لە سزای ئەم دونیا گەورەترە. السلام علیکم و رحمە اللە و برکاته.